دەیەجان ئێوە زۆر میهرەبانن، ئێوە زۆر خۆشەویستن، ئەو چاکەی ئێوەمان هەرگیز پێ نادرێتەوە، بۆیە ئەو شتەی کە تۆ ئەو ئەربی تۆ فیداکاری، تۆ بەخشندەی، تۆ قوربانیدەری زار و بێباکی لە دوای ئەرکی ڕۆژانە هێشتا ڕوودگەش و جوان قۆناغێکمان بڕی، ئێمە قۆناغێکی تەمەنمان بڕی و ئەوەی ناخوێتم چاوی بەڕێزە. چوارەمین فیستیڤاڵی باخچی ساوایانی کۆجینە سێنا حکومی بەڕێوە دەچێت زۆر خۆمان بە خۆشحاڵە زانین کە جگەرگۆشەکانمان قۆناغێکی نوێی خوێندنیان تێپەڕاند ئەویش ئەچنە قۆناغی بنەڕەتی هیوام سەرکەوتنە بۆ هەمویان زۆر بەخێرهاتنی سەرجەمیوانان و دایکان و باوکان و سەرپەرشتیارانی پەروەردە و سەرپەرشتیارانی قوتابخانەکەمانەکەم زۆر بەخێر بێن سەرچاوان.